حەزرەتی موسا پێغەمبەری ئولوالعەزم سەلامی خوای لەسەر بێ ئەفەرمێت، فەرمووی یا ربی اذا سألک الطائع ماذا تقول له، کاتێک کە کەسێک گوێڕایەڵە کە خوا اطیعوا الله و اطیعوا الرسول، ئەوەی کە گوێڕایەڵی خۆت و پێغەمبەرەکەتە، ئەی پەروەردگارە تۆ چی پێڵی؟ خوا فەرمی پێڵم لەبەیکە، من ڕەحەمات و بەرەکاتی خۆم ڕژێنم بەسەریا و ئەم عەبدە خۆشەویستی منە. فەرمی فالزاهد، ئەیە کەسێک کە لەگەڵ ئەوە گوێڕایەڵی تۆیە زوهدیش بکا، خۆی زۆر پارێزێ، ئەهلی وەرع و تەقوا بێ، ئەهلی عیرفان و خواناسین بێ. فەرمووی ئەقول لەبەیکە، هەر پێی ئەڵێم لەبەیکە، من بەڕاستی فریشتە ئەنێرمە خزمەتی، من خۆشمەوێ. فەرمووی فالصائم، ئەی کەسێک ئەگەر بە ڕۆژوو بێ؟ فەرمووی هەر پێی ئەڵێم لەبەیکە، کەسێک لە پێناوی خوا بە ڕۆژوو بێ، بەڕاستی ڕۆژوو زۆر گەورەیە وەکو ئاماژەمان پێکرد کە خوا ئەمە بەس بۆ منەوە خۆشم پاداشەکە پێ دەمەوە، بەویش ئەڵێم لەبەیکە، فریشتە ئەنێرمە خزمەتی و بەڕاستی دوعاکانی قبوڵ ئەکەم و من لێی ڕازیم. ئینجا فەرمووی فالعاصی، ئەی کەسێکی تاوانبار و یاخی کاتێک کەوا ئەڵێ خوایە لێم خۆش بە، ئیقرار ئەکا بە گوناهەکانی، دانەنێ بە گوناهەکانیا، فەرمی سێ جار پێی ئەڵێم لەبەیکە لەبەیکە لەبەیکە، اللە اکبر، سێ جار خوا بە گوناهبار کە تۆبە ئەکا و ئەگەڕێتەوە ئەفەرموێت من فریشتە ئەنێرمە خزمەتی، من لێی خۆش ئەبم، من لێی ڕازی ئەبم. فەرمووی ئەی موسا با پێت بڵێم بۆ سێ جار بەم عەبدە گوناهبارە کە تۆبە ئەکا و ئەگەڕێتەوە سێ جار من ئەڵێم فریشتە ئەنێرمە خزمەتی و من لێی ڕازیم. ئەوانە هەموو یەک لەوانە لە چل لەوەی کەوا بەڕاستی گوێڕایەڵ بێ، ئەوەی کەوا زاهید و خواناس و ئەهلی عیرفان بێ، ئەوەی کەوا بەڕاستی ڕۆژووان بێ، ئەمانە تەوەکولیان پشتیان بە عەمەلەکانی خۆیان بەستووە. بەڵام کابرای عاسی و یاخی و گوناهبار بەڕاستی تەوەکول لەسەر من ئەبەسێت، بۆیە منیش نائومێدی ناکەم، وەعدم داوە، وەعدی پەروەردگار ڕاستە، ومن یتوکل علی اللە فهو حسبه، ئەوەی تەوەکولی لەسەر خوا بێ خوای بەسە. جا تاوانبار و گوناهبار کاتێک کەوا ئەگەڕێتەوە و تۆبە ئەکا، ئازیزان و خۆشەویستان خوا ئەم فەزڵانەی پێ ئەدا.